سوێن خواردن بە غەیری خوا نهی لێکراوە لە سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم. پێغەمبەری خۆشەویستمان ئەفەرمێ من حلف بغير الله فقد أشرك. کێ سوێن بە غەیری خوا بخوا شەریکی بۆ خوا قرار داوە، هاوبەشی بۆ خوا قرار داوە. ئیتر ئەو سوێنە بە هەر شتێکە بێ، بە شەرەف بێ، بە تەلاق بێ، بە نیشتیمان بێ، بە هەر شتێک لەمانە سوێن بخۆی دروست نییە، شەرعەن دروست نییە. بە قەبری باوکم، بە قەبری پێغەمبەر صلی الله عليه وسلم ئەمە دروست نییە. پێشە لە پێشە مدەتێک ئەمە بوو، وەکو چۆن عەرەق حەڵاڵ بوو لە پێشە، دوای ئەوە خوای تەعالی حرامی کرد، بە هەمان شێوە ئەم سوێن خواردنە بە غەیری خوا ئەکرا لە پێشە. تا ڕۆژێکیان پێغەمبەری خوا صلی الله عليه وسلم گوێی لێ بوو ئەسحابەکان سوێنیان بە باوکیان نەخوارد، یەکێکەوت بە سەری باوکم ئاوا، یەکێکەوت بە قەبری باوکم ئاوا. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی هەر کەسێ سوێنی خوارد با بەخوا سوێن بخوا یا بێدەنگ بێ. من كان حالفا فليحلف بالله أو ليصمت. تەواو. لەو ڕۆژە بەدواوە ئەسحابەکان ئیتر سوێنیان بە غەیری خواردنە ئەخوارد. ئەگەر بشیان خواردایە لە دەمیان دەربچوایە ئەیانوت لا إله إلا الله، ئەیانوت لا إله إلا الله، یعنی پەشیمان ئەبوونەوە. لەوانەیە ئێستا کەسێک بڵێ ئەی باشە ئەیوەنی خوای تەعالی لە قورئانی پیرۆزە سوێنە خوا بە فەجر، سوێنە خوا بە ضوحا، سوێنە خوا بە شتێک لە یعنی دروستکراوێک لە دروستکراوەکانی خۆی. بەڕێزان، زانایانمان فەرموویانە خوا بۆی هەیە سوێن بخوا بە هەر دروستکراوێک لە دروستکراوە پیرۆزەکانی یان گەورەکانی، بەڵام ئێمە بۆمان نییە سوێن بخۆین ئیلا بەخوای پەروەردگار نەبێ، ئیلا بەخوای پەروەردگار نەبێ. بۆیە خۆشەویستانم نابێ ئینسان سوێن بە غەیری خوا بخوا. بەڵام سوێن ئەگەر کەسێکیش سوێنی خوارد بە غەیری خوا، ئایا ئەم شیرکە لە ئیسلام دەرێکە؟ ئەمە عولەمایانی ئیسلام متفقن کە ئەگەر کەسێ سوێنی خوارد بە غەیری خوا لە ئیسلام دەرناچێ، کارێکی گوناحی کردووە، شیرکێکی بچووکی کردووە. بەڵام شیرکی بچووک معنای ئەوە نییە بچووکە، نە وەڵڵا، شیرکی بچووک لە لای خوا زۆر زۆر گەورەیە. ئینسانی مسلمان ئەبێ خۆی لێ بپارێزێ.